ام کاتتان باش برزان ایما استالیک گلا زانکوکانی لندنین لیرا کنفرانسک لباری چونیتی کوکردنوی رواندی ولاتان برای ودا چیتو هندگ لو ولاتان و هندگ لو هرمانتی دا بجدارن که سرکوتو بونا لا کوکردنوی رواندی خویان لدروی ولات هرمی کردستانیش تی دا بجدارا بو اوی سود لازمونی ولاتانی دیکا ور بگریتو یکی گلا بجداربوانی کنفرانسکش برز همین هورامی برپرسی بشی رخصنی پارتی دیموکراتی کردستانه که همین زور خوشحال نیکه افرو لگلمانی پیمو بید دو همین چاپی کوتنی منوتو لسالی 2015 بو لحولیر لحولیر واب راستا که همین امرو لم کنفرانسه دا تروانینی ایوه چی بو لسر اولاتانی که باسیان ل ازمونی خویان کرد لکو کردنوی دیاسپورای خویان یا خود روندی خویان لدروی ولات پیشموش تک سپاس بود در فتح ایما با بیان خیلی گوره ولی رواندی کردستانی لدر روانین و بایه ولی حد اثر اصلی سرکردهاتی سیاسی ولی خودی برگای برزانیش که استا ملفه که زور طایبت های بود سرپرشتی کنی رواندی کردی لدر روان بیروکی ام ورکشوپ و کنفرانس اگر رتو با برز لبرگای برزانی با اوی بتوانه سود لو ازمون زانستی ور بگره که زور اگل رواندی ولاتانی تر رواندی نتوکانی تر لسر اصلی جهان کردوانه بای امرو بسپاس ها لیره لندن به هاو بشی نیوان کمالک زانکو لیوانه زانکوی کتاب لیوین نایا زانکوی کردستان و لیره لبریتانیا به بجداری هم ایما و بجداری برپرسی ملفی رواندی کردی لبرگه برزانی برپرسی فرمانگی پیوندکانی در حکومت ایرمی کردستان نیونری حکومت ایرمی کردستان لبریتانیا و کمالک لو اکادیمیانه و برتاری نیونرانی رخراوی که وکو ای او ام لیره بس لازمونی ولاتان کراوا که چون اداره رواندی ولاتانی خویانیان کردوا و ایمش لیره بوی کن لیره بوی بتوانی لنزی که و سوله و ازمونانه ورد بگرین و او نخش رایی که اولاتانه گرتویانه تبر لگل دوخی هرمی کردستانه بیان گنجنین و بیرو راکان آلوگر کن و بوی بتوانی ایمش نخش رایی که باشتر بو اداره دانی و برای وردنی کاروباری رواندی کردی لدره و هم لروی اداری و هم لروی سیاسی و هم لروی نتویی و هم لروی کلتوری و باشتر دا برجیت و دواتریش اوی پیویسته که لهرمی کردستانه و چه لسر استی سروکایتی هرم به چه لسر استی حکومتی هرمی کردستان بی ولی خولی ششمی پرلمانی کردستانی شا لجر چطری برگه برزانی ها بتوانین ایم او نخشاره بکین ایم کمال اگ میکانیزم عملی بو هنگاوکان دست بیم بله که که من ایم دزانین پیشتر جنابی سروک برزانی کبونوی تایبتی هبو لباره رواندی کردی لدره و زور جختی لن بابا تدکرده ایو وکو پارتی دیموکراتی کردستان پلانتان چیه با ڕێکخستنەوە و هەروەها کۆکردنەوەی ڕەوەندی کوردی لە دەرەوە وەکو جەناب داگاداری ڕاستە فیدراسیۆنێکی گەورە و باش لەسەر ئەساسی کۆکردنەوەی هەموو ئەو کۆمەڵانە دروست بن کە لەسەر ئاستی وڵاتانی جیاجیای ئەوروپا وڵاتانی تری دنیا هەن بەڵام ڕوانگەی پارتی دیموکراتی کوردستانەوەی کە ڕەوەندی کوردی لە دەرەوە لە نوێنران کوردی هەر پارچەیەکی کوردستان بێ مەسەلەی گرنگ بەلای ئێمە و ئەوەیە کە خەڵکی ئێمە لە دەرەوەی وڵات لە خەبات و تێکۆشانی خۆیان بەردەوام بن لپیگایندنی توانکانی خویان بو خزمت کردنی دوزی روای گلی کردستان لسر بنمایی که مدنیانی دیموکراسی خوازانی آشتی خوازانه بردوام بی بردوام لسر ناساندنی فرهنگ و کلتوری هرمی کردستان با ولاتانی خانخوی کلیان و بتوانه ببنه پردی پیوندی لنیوان هم هرمی کردستان و هم پرچکانی تری کردستانیش لگل او ولاتانی کتیان و بتوانین او زوتوانه و لیهاتویی کل او ولاتانه وریگرن بیخن خدمت دوزی روای خلکی کردستان چه لە هەرێمی کردستان بێ چه لە پارچەکانی تری کردستان بێ بۆی بتوان پردێکی پەیوەندی باش بن بۆ برایەتی نێوان گەلان کە لە ناوچەکە هەیە و ئەوانە هێز و وزەیەکی شاراوی گەلی کوردستانن لە دەرەوەی وڵات کە ئەتوانن با بڵێن بزاتێکی باشتر بە پرسی کورد لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستا بن و بتوانین سوودیش لە ئەزموون و توانەکانیان وەربگرین لە هەر بوارێکە لەو بوارانەی کە پەیوەستن بە پەرەپێدانی وڵاتەوە بەڵێ کاکێ من دەرفەتێکی باشە بۆ ئەوەی باس لە بابەتێکی دیکە بکەین ئەوش بابەتی هەڵبژاردنە ئەمە دەزانین دوو هەڵبژاردنتان لە پێشایەکی کیان ی ئەنجومەنی پارێزگاکانە هەروەها هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان ئێوە وەکو پارتی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان ئامادەن نەک ئامادەین هەر زۆر زۆر ئامادەین پارتی شارەزایە لە ئامادەکاری بۆ هەڵبژاردنە بەڵێ ئێمە لە پارتی دیموکراتی کوردستان ماوەیەکی باشە خۆمان بۆ ئەنجامدانی هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگاکان لە پارێزگاکانی دەرەوەی داری هەرێمی کوردستان بەتایبەتی لەسەر ئاستی موسڵ و کەرکووک و لەسەر ئاستی خانەقینیش بۆ دیالا و ئێمە نوێنەکان دیشمان لە دووسخورماتوو بۆ سەر ئاستی پارێزگای سەلاحەددین هەیە
ئێما بە 100 کاندید بەشدارین و تا ئێستا ئێما چەندین کۆبوونەوەمان لەگەڵا کردوون سەرپەرشتیمان کردوون لە ناو پارتی دیموکراتیسی کوردستانیش ئێمە لیژنەیەکی باڵامان هەیە بۆ سەرپەرشتیکردنی هەڵبژاردنەکان ون بە شانازی و ئەندامم لەو لیژنە باڵایە ببورە کاکەم ئەمە لێدوانێکی چکە وتت ئێمە ئامادەین ئەمە لێدوانێکی حەماسیە یان بەڕاستی بەشی ڕێکخستنی و ئامارتلایە باش ئێمە باش باش ئامادەین یعنی ئێمە تەنها پارتی خۆی بۆ هەڵبژاردنەکان تەنها لە یەک مانگ و دوو مانگی پێش هەڵبژاردن ئامادە ناکەین حیزبێکین بەردەوام باوەڕمان بۆی کە بێ ڕۆژانە ئامادە بین بۆ هەڵبژاردنەکان نەک تەنها بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بۆ هەڵبژاردنی پەرلەمانی کورسان بۆ هەڵبژاردنی ئایندەی پەرلەمانی عێراق بۆ هەڵبژاردنی هەموو ئەو سەندیکا و ڕێکخراو و یەکێتی و کۆمەڵانی کە لەناو کۆمەڵگان چونکە ئەمە حیزبێکی دیموکراتین باوەڕێکی قوڵمان بە پرۆسەی دیموکراسی هەیە ئێمە بەڵێ ئامادەین و هەموو کارەکانمان بۆ ئەوەی سەرکەوتنی گەورە بەدەست بێنین هەم لەسەر ئاستی پارێزگای نینەوە و هەم لەسەر ئاستی پارێزگای کەرکووکیش و هەرچوونەوەی بارگای کردنەوەی بارگای لە قیسێ بە شکۆوە و بە ئاڵای کوردستانەوە ئەنجامدانی کامپینێکی باشی هەڵبژاردنەکان لەلایەن محوری کەرکووک و مەکتەبی ڕێکخستنی پارێزگای کەرکووک بە هەمانگی لەگەڵ لە قیسێ و لە قی 19 و هەواڵانی ترمان لە سنوورەکە دەرخەری ئەوەیە کە پارتی دیموکراتی کوردستان باش خۆی ئامادە کردووە من ئەم دەرفەتە خۆزمەوە بۆی لێرەوە داوا لە جەماوەری پارتی دیموکراتی کوردستان و خەڵکی دڵسۆزی کوردستان لەو ناوچانە بکەین بۆ ئەوی بتوانین پارێزگاری زیاتریان لێ بکرێت مافڕاوەکانیان بهێنرێتە دیوەنێنراەتیکیان بە شکۆوە بکرێت لیستی پارتی دیموکراتی کوردستان لیستی خوازراویان بێ و پێت دڵنیاشیانەکەینەوە کاندیدەکانی پارتی وەکو پێشمەرگە لە خزمەتیانە هابن بەڵێ لە لەندەنەوە ئەم بانگەشەیت کرد چاوەکان هەمووی لەسەر کەرکووکن زۆر بە کورتی ماوەیەک لەوێ ئێوەڕێخستنەکانتان نەمابوون ئایا ئەمە کاریگەری ئاشکرا کاریان ناکرێ ینا پارتی دیموکراتی کوردستان بەردەوام لە کەرکووکە هەبووە ڕێخستنی نهێنی هەبووە ڕێخستنەکانی بەردەوام کاریان لەسەر کەرکووک کرد و ڕاست ئێمە بە علەنی بارگامان لە دوای بەداخەوە ڕووداوەکانی 16 ئۆکتۆبرەوە بارگەکانمان لەو سنوورە بەڵام جەماوەرمان ڕێخستنەکانمان لەو سنوورە هەبوون ئێستا دوای جۆرێک لە ئاسایی بوونەوەی پەیوەندەکانی نێمەوە ئێمە بەختا و بەشێک لە جێبەجێکردنی ڕێککردنی ئێترافی دانی دەولەکە بارگەکانی پارتی دیموکراتی کوردستان دراونەتەوە بە پارتی پارتی توانی وێتی ئێستا ڕاستە تۆزێک درەنگ کەوت بەڵام هەنگاوی باش نراون و ئێمە ئومێدمانەیە کە ئەنجامێکی زۆر باش لە کەرکووک بەدەست بێت دکتۆر بابێنە سەر هەڵبژاردنی پەرلەمانی کوردستان یعنی ئێستاش دەنگۆ هەیە گوایە ئەو هەڵبژاردنە دوا دەخرێت ئایا هیچ زانیاری لایە کە دادەخرێت یانە وە بۆچوونی پارتی لەبارەی هەڵبژاردنەکانەوە چین هەڵبژاردنی پەرلەمانی کوردستان زانی ئێمە لە پارتی دیموکراتی کوردستان خوازیاری ئەو بین دوای لە کاتی ئاسایی خۆیان لە ساڵی 2022 ئەنجام بدرێت بەڵام بەداخەوە لایەنەکانی تر بە بیانووی هەموارکردنی ئاسای هەڵبژاردن کۆسپیان دروست کرد بۆ ئەم بابەتە دوای ئەوەش کە جارێکی تریش دانراوەتەوە پارتی دیموکراتی کوردستان لەگەڵ ئەوەیە و سووریشە و ڕشدیشە لەسەرەوەی هەڵبژاردنەکان لە کاتی خۆیان ئەنجام بدرێت و ئێمە لەگەڵ ئەوە نین هیچ بڕوو بیانوێک بهێنرێتەوە بۆ دواخستنی هەڵبژاردنەکان چونکە پرۆسەی دیموکراسی لە هەرێمی کوردستان ئەکەوێتە ژێرپرسیارەوە پارتی باوەڕی بە خۆیەتی پارتی لە هەڵبژاردن ناترسێت بۆیە پێمان باشترە هەڵبژاردنەکان خۆزگە بتوانین زووتر بیکەین لەوەی کە دوا بخرێت بۆی ئەمە لەگەڵ ئەوە نین بە هیچ شێوەیەک هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دوا بخرێت بابێنە سەر پەیوەندیەکانی نێوان پارتی و یەکێتی هەندێک کۆبوونەوە هەبوون لە ماوەی ڕابردوو پەیوەندیەکان چۆنن ئێستا ئێمە دوو حیزبی سیاسی جیاوازین بیر و بۆچوونی جیاوازمان لەسەر کۆمەڵگەی لەو مەلەفانە هەیە بەڵام لەگەڵ ئەوەشان دوو حیزبی حکومڕانی لە هەرێمی کوردستان پێکەوە لەگەڵ دروستنەوەی گۆڕان کابینەی نوێمان دروست کردووە لە 1992 لە هەموو کابینەکانی حکومەتی هەرێمی کوردستانە هاوبەش و شەریکی یەکتری بووین بۆیە ئاسایی بیر و بۆچوونی جیاوازیشمانە بێت ڕاستە ماوەی ڕابردوو ساردیەک لە پەیوەندیەکان هەبوو کۆبوونەوە دیدارەکان نەبوون بەڵام لە ماوەی ڕابردووە دوو کۆبوونەوەی زۆر گرنگکراو کۆبوونەوەیکی ئاشکرا و کۆبوونەوەیکی دوور لە چاوی کامێراکان دەکرێت بزانین لە ئەوەی لە دوور لە چاوی کامێراش کۆبوونەوەیکی ئاستی باڵا بووە لەوێ وردتر چوونەتە ناو هەموو ئەو مەلەفانەی کە باس کراون بەڵام هەردوو مەکتەبی سیاسی ئاگاداری وردەکاری ئەو کۆبوونەوەی دووەمیش هەن بۆیە ئەتوانین بڵێن هەنگاوی باش نراون ناڵی ئەمە ئێمەش دەتوانین ئاگادار بین با کاتی خۆی بێت ئەو کاتە وتەبێژی فەرمی پارتی موشتێک باسەکە ئێمە دڵنیاین لەوەی کە ئیستا ئیرادەیەک هەیە بۆ ئەوی دۆخێکی باشتر لە پەیوەندیەکانی پارتی و یەکێتی بهێنرێتە پێشەوە کۆبوونەوەکان کۆبوونەوەی ڕاشکاون لەگەڵ یەکتری و خاڵ خراوەتە سەر پیتەکان وەکو ئەڵێ بە ئومێدی ئەوین کە ئەم کۆبوونەوانە بەردەوام بن گفتوگۆکان بەردەوام بن لەگەڵ یەکتریە بەڵام لە هەمووشی گرنگتر ئەوەیە کە ئێمە هەمومان پێکەوە سوورمی لەسەروی هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان بکرێ یەکدەم بین بەرامبەر بۆ کۆسپانی لە بەغداوە بۆ بەشە بودجەی هەرێمی کوردستان دروسەکرێ و دوای بەڕێوەچوونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە نەینەوە و کەرکووک و خانەقین و شوێنەکانی تریش مەسەلەی یەکخستنەوە و یەکریزی لە نێوان دەنگی کوردستانی دوای هەڵبژاردنەکان بۆ ئێمە گرنگە بۆ پێگەی کورد لەو ناوچانە بپارێزین
اگری دوا خصنی پر هلبجار نکانی پرمانی کرسان بهزه یعنی شلواز ایم همو جهدک من بو اوه هلبجار نکان لکاتی خویا بکری و کوپارتی دموکراتی کرسان و کو باسم کر لگل وان هلبجار نکان اگر زوتر نکری لو زیاتر دوا نکوی باش دکتر بابین سر بابتی کی دیکا اویش ایم دزانین سروکی پرلمانی عراق دور خرایوا ایو و کوپارتی لنی اوها پیمانی تیبون استا هلوستی ایو چیا و بو هلبجاردنی سروکی کینوی پرلمانی کردستان پرلمانی عراق سوری پرلمانی عراق هلوستی پارتی دموکراتی کردستان چی ایما پیمان وای توقیتی لادانی برز محمد حلبوسی لسروکاتی پرلمان اوندی بابت کی سیاسی بو لو توقیتا قسم علی سر هندک جانبی برز محمد حلبوسی نی رنگ او کو سیاسی گویش هندک کمو کوری و هندک بابتی بلام او توقیتی کتیا بریار درا به درخصنامه برز محمد حلبوسی پیمان و او توقیتی کی سیاسی بو استاش که برز ان لسروکی پرلمان نما او کو عرفه گله دوای 2003 سروکی کومر بو کوردا سروکی پرلمان بو سنه و سروکی وزیران بو برانی شیعه است ام عرفه ابي بمنه کاتب سروکی پرلمان سروک پرلمان کی سنه به بلام هلوستی پارتی دموکراتی کوردستان به فرمی اوایکا لناو سنة كان زورتين توافق لناو سنة لسر هر كانديدا قبل بارتي ديمقراطي كردستان بشتواني او كانديدا اكا يعني ايوه هيتش اما هيتش كسي كي دياري كراو ما نيه بلين اما تنا بشتواني اما كانو دجي اوهر اما بيمانو اي لبرو اما اما عرفه كاتوا سروكي برلمان بو سنة بو هر كانديدا لهر لايك لناو سنة كان بتواني زورتين توافقي سنة كاني لسر بارتي ديمقراطي كردستان لان السنة كان هيتش بيونديان بارتي ديمقراطي كردستان وكردوا كان همولانك بيونديا كاتش كبارتي سقلي كي غوري لنا برلماني عراقي هم لا ريش ماري كوسيا داس نشان كردو زور كاس خويا كانديد كردو زو كتلي تر لا كانديديان كردو برس حال بو سيرنغ كانديدي لتقدمها ب تحالف عزم كانديديان تحالف حسم كانديديان تحالف قياده لبين السياده وتقدم اوانش كانديديان بلام ديسان الين هلوستي ايما بوجوره چه لکاندیدی ناو ام هاو پیمانتانی که باس من کرد بتوانه زورتین پشتیوانی زورترین توافقی سنه لسر به پارتی دموکراتی کردستان پشتیوانی وکا اگر اجازه بی وفزم کنفرانسا که دستی پی کرده و زور باشه زور ساز با اوکاری به من بخشی زور سپاس بله برزان کنفرانسی تایبت با کردنوی دیاسپورا لندن بردوامه و کردستان بیسچار لرومال کردنی او کنفرانسا بردوام دوید